منداڵە جوانەکان وانەی ئەمڕۆمان گەشتێک بۆ گوند وانەی ئەمڕۆمان گەشتێک بۆ گوند بزانین لەم وانەیە باسی چیمان بۆ کات خێزانێکی زۆر جوان هەبوون پێک هاتبوون لە دایک و باوک و خوشک و برایەک باوکەکە بڕیاریدا کە ڕۆژی هەینی خێزانەکەی بباتە کوێ گوندەکەی خۆیان لەبەر ئەوەی منداڵەکانی زۆر زیرەک بوون لە قوتابخانە زۆر هەوڵیانەیە بۆیە پێیوتن ڕۆژی هەینی ئەتان بەمە گەشتێک بۆ گوندەکەی خۆمان بۆیە بڕیاریان نا کە ڕۆژی هەینی بچنە گوندەکەی خۆیان پاش ئەوەی کە ڕۆیشتە گوندەکەی خۆیان کچە جوانەکە وەک ئێوە لە پۆلی دوو بوو ناوی ڕۆژان بوو ڕۆژان کە گەیشتە ناو گوندەکە زۆر دڵی خۆش بوو کە خێزانەکە چوونە ناو گوندەکە خەڵکی گوندەکە زۆر بە گەرمی زۆر بە جوانی پێشوازیان لێکردن ڕۆژان دابەزی چۆ ناو گوندەکە سوورایەوە چاوی بە دیمەنە جوانەکانی گوندکەوت سەیری مەڕووماڵاتەکەی کرد سەوزاییە جوانەکانی زۆر بەلاوە جوان بوو شتێکی کەی زۆر بەلاوە گرنگ بوو ئەوە بوو کە هەموو گوندەکان خەڵکی گوندەکە جوتیارەکان بە هەرەوەزی بە خۆشەویستی کارەکەی خۆیان ئەنجام ئەیەن بێ ئەوەی ماندوو بن بێ ئەوەی هەست بە بێزاری بکەن لەبەر ئەوەی ئەوان چی خاکی خۆیان وڵاتی خۆیانیان زۆر خۆشەویست ئەیانویست کار بکەن بۆ خۆشببختی خۆیان و خێزانیەکانیان پاشان ڕۆژان سوورایەوە چوە ناو ڕز و باخ و باخاتەکان زۆری بەلاوە جوان بوو پاش ئەوە ڕۆی سەیری کرد خەڵکی گوند بە تێوە خەریکن سەیری کرد بە مەڕووماڵاتەوە بە خەریکن خەریکی ڕز و باخ و کێڵگە و کشت و کاڵت بۆیە پرسیاری کرد وتی بۆچی خەریکی مەڕووماڵاتن وتی هەتاوەکو ئێمە سوود لە بەرهەمی شیرەکەی وەربگرین هەتاوەکو دوایی بەکاری بێنینەوە و بیکەین بە زۆر بەرهەمی کە لە شیر دروستەکرێت وەکو ماست و پەنیر و نڤیشک و کەرە ئەمانە لە بەرهەمی شیر دروستەکرێت ڕۆژان زۆر دڵخۆش بوو بە جۆرێک هەموو گوندەکە گەڕا سەیری سەوزاییە جوانەکانی کرد هەتاوەکو دوایی کە گەڕانەوە بۆ شاری خۆیان بۆ ناوشار هەر ئەیوت بەڕاستی ژیانی گوند زۆر زۆر خۆشە ژیانی گوند زۆر خۆشە ئەمڕۆ دەرسەکەی ئێمەوانەکەی ئێمە باسی چی بوو؟ زۆر باشە ئێستا کێ ئەتوانێت بێ لێرە باسی گوندێکمان بۆ بکە ڕووساوەرە بۆ ئێرە باسی گوندمان بۆ بکە ڕووسا باسی گوندمان بۆ بکە گوند کۆمەڵێک ماڵێکن کە لە نزیک یەک دەچین خەڵکی گوند بە کست و کاڵ و ئاژەڵدار پێوە خەریکن ژیانی هاوکاریان زۆر تێدایە بە هەروەزی کارەکانیان ئەنجام دەدەن هەوای گوند زۆر ساف و خاوێنە ژیانی گوند سادە و جیاواز خۆشە زۆر باشە ئافەرم
ئێمە لە قوتابخانەی بان سەرجەم میتۆدە نوێیەکان بەکاردێنین لە بواری پەروەردە و فێرکردن و یەکێک لەو میتۆدانەیە ئەمڕۆ بەکار هات لە دەرسی کوردی پۆلی دووەم میتۆدی پۆل لە دەرەوەی پۆل بوو ئەوە بۆ قوتابیانی خۆشەویست گەشتێکیان کرد بۆ گوندی ئیمام سۆغان بە سروشتی خۆیان بە پراکتیکی گوندیان بینی و سوودیان بینی وەوانەکەیان لەم گوندە خوێن بە هیوای سەرکەوتن بۆ قوتابیانی خۆشەویست. باخچە و قوتابخانەی بان ماڵێک بۆ پەروەردە و ژیان.